سپاس بۆ هەموو ئەو بەڕێزانی کە لە شاشەی دیجلۆ ئێستا ئێمە دەبینن بۆ جمهوری کوردستان هیوادارم کوردستان و عێراق هەمیشە ئارام بێ بۆ منتیقەی وڵاتەکانی کەش هەمووی بە ئارامی بێت ئاشتی ڕوو لە ماڵی هەموو نیشتیمانی هەموو لایەکمان رجع احترامتي يا زور سباس ما وصلت سباس تحياتي لك أشكرك جدا يشكركم ويشكر كل من يشاهدنا أنا كذلك أشكر وأشكركم أحدكم نزال فارس إلى الملتقى حياكم الله.